هێنگەیە لە لام ئەوەی کە تۆ هەمیشە ینی ئێستا لە قسەکانیش تا زۆر باسە کرد ڕخنە لە وەزیری دارایی هەرێمی کوردستانەکەیت لەسەر بە فراکسیۆنەکەی خۆتە ڕخنە لە پارێزگاری سلێمانی هەگری زۆرگا ئەو کێشانە چی حەزەکەم ڕوونیکەیتەوە بۆ بۆ زانیاری جەنابن من کێشەی شەخسی لەگەڵ کەسانیە باشە نەویستومە بوومە وەزیر نەکراومەتە وەزیر لە گۆڕان نەویستمە بوومە مەحافظ نەکرامەت مەحافظ بۆی قسە بکەم کێشەی من ئەوەیە بەڕاستی من ئێمە هەمومان گۆڕانی لەسەر ڕێبازی نەوشوا مستەفای نەوشوا مستەفا لە گەندڵی لە هەرچۆ بێوە دزی بوو دژی بۆستنەوە بەڵام بەداخەوە ئەم برادرانە ئێمە بەشێکان لە حکوومەت ئەوانی لەبەرەوە من ئێستا بۆ جەناب بڕۆن کردەوە 50 ملیۆن لتر سوتەمەنی هاتوتەنە هەرێمی کوردستان بەشێکی بەرپایە مەحافظی سلێمانی کەوتووە ملاقم نیە لە هەولێر وەک چی لێکراوە بەڵام دکتۆر هەواڵ لە لیستەکەی منە دەبوایە ئەو قسانەی کە من کردم بەڕاستی وەریگرایە نە کۆمپانیایەکی ئێنا بە 45000 نەوت دەدات و من پێم سەیرە یعنی دکتۆر هەواڵ دەبێ مەحافظێکی بتوانێت خزمەت بکە ینی خزمەتی فعلی بکە مەحافظ قسەکردن نییە ئەندام پەرلەمان نییە مەحافظ قسە بکە مەحافظ ئەبێ خزمەت بکە شوێنەدەستی دیار بێ من بەڕاستی لە مەسلەی کۆرۆنا دەستی خۆش بێ شوێنەدەستی دیار و بینیمان بەڵام لە مەسلەکانی ترا جادە و ڕێگەوبان ئەمانەش دێژێ من ئەزانم ئێستا ئەڵێ تەوە چێ پرسیارێکم دەکاتە حکوومەتەکە لە مەرکەزی نیە و مەرکەزی وان بەڵام شەڕکردن جیایە مەحافظی وایە ئەتوانێت شەڕ بکا لە پێناوی خەڵکەکەی ئەتوانێت قسە بکا لە پێناوی خەڵکەکەی و ئەتوانێت لەبری ئەوەی بڵێ پارەکان پارەی خێرخوازیەکان بخەنە سەر ڕقاب حیسابی حکوومەتی هەرێمی کوردستان و دوای ئەوە دوای هەفتەیە پەشیمان بێت و بڵێ کاکە حکوومەتی هەرێمی کوردستان پارەکە نەدا ئەبێ ئەبوایە پێشوەخت ئەو ئستراتیجیە دی هەبوایە کە ئەم حکوومەتە دزە نابێ پارەکە بخێرە سەر ڕقاب حیسابی ئەوان نابێ ئێمە لە بەر دڵی خەڵکتر ڕاگرین دڵی دەنگدەرەکانی خۆمان بشکێنی دەنگدەرەکان ئێمە ئەیانەوێ مەحافظەکان مەحافظ بێت شوێنەدەستی دیار بێ لە ڕێکانە هەروەها وەزیری دارایی وەزیری دارایی ئێمە چونێتە حکوومەت من لەگەڵ ئەوە نەبوو بچینە حکوومەت چونکە من ئەزانم چاکسازی لەگەڵ یەکێتی پارتیان ناکرێت و ئەو قسەی منە لای خۆت سەیڤی کە ڕۆژێک لە ڕۆژانە یەکێتی پارتی دەستیان کرد بە چاکسازی فەعلی ئەوە نەمانی خۆیانە خۆیان نامێنن لەبەرەوە ناکری 700000 بەندیواریە دەنگی بە زۆر دەنگی پێ ئەدات چێ بیبڕێ نایبڕێ هەتا 700000ەکەش نەبڕێ وەزعی هەرێمی کوردستان هەروە لە غەرغەرەیە لەبەرەوە داهاتێکی زۆری نییە ناتوانێ موچە نیە ناکرێ لە 5 ملیۆن کەسان ملیۆنێک و 200000 موچە خۆر بێ ئەمە ناکرێ لە هەموو عالەمانیە ناتوانی تۆ پارەکەت بخەیتە خزمەتیین ناکرێ تۆ لە 400000 بەرمیل نەوتا کە ئەی فرۆشی 5 ملیارد دۆلارت مەسروفات بێ یخۆ نەوت پارە نەماوە ئێمە عێراق 3 ملیۆن و نیو بەرمیل نەوت ئەفرۆشین 12 تریلیۆن یعنی نیوەی ئەم پارە یعنی دووقات ئەم پارە سەرفەکەین لە 15 مەحافظە لەبەر ئەوە چاکسازی کە دەستیان بر بۆ چاکسازی بزانی کێتی و پارتی نامێن کەواتە دەستی بۆ نابن کەواتە من پێم وابوو کە گۆڕان ئۆپۆزیسیۆن بێ وە قیادەی ئۆپۆزیسیۆنش بکە ئەگەر گۆڕان ئێستا لە ئۆپۆزیسیۆن مایە ئۆپۆزیسیۆنەکان ژوانە بوون بەرێکی زۆر گەورە دروستە بوو وەکو جاران چۆن کاگنۆشوان بەرەی ئۆپۆزیسیۆن بوو هەمووی لەلایە کۆ ئەبوونەوە بۆی بزانن چی بکەن و خەڵک لەو فەترەی کە ئۆپۆزیسیۆن هەبوو زۆر ئیستیفادەی کرد سلێمانی بوژایەوە پارێکی زۆرتری بۆ سەرف کرا ئەو هەموو تەقاطوعانەی کە دروستکراوە لە سلێمانی هەموو لە فەترەی ئۆپۆزیسیۆنیا دروستکرا ئەو ڕێژە کارەبایی کە زیاد کرا هەموو لە فەترەی ئۆپۆزیسیۆنیا دروستکرا ئەو کارەبا ماوەیەک باش بوو لە ئۆپۆزیسیۆنیا بوو بۆ لەبەرەوە ئۆپۆزیسیۆنێکی فەعال هەبوو قسەیە کرد ئەمان بوانێت ئەگەر بیان وزای خزمەت خەڵک بکەن ئەبوون بۆ ئۆپۆزیسیۆن بەڵام هاتن نەبوون بۆ ئۆپۆزیسیۆن بۆ قسەی ئێمەیان ئەو کەسانی کە مشوریا خواردوارە قسەی ئێمەیان شکان دوایی هاتن بوون بە حکوومەت لە حکوومەتدارێتێکیش بوونتە وتەبێژی پارت یعنیوەکو شەخسە بەڵام وەکو کردەوەکانیان بەشێکی یارەزانم کەسی ئەتوانن ئیشەکەن و بە جددی ئیشەکەن بەڵام بەشێکی یەکێک لەوانە وەزیری دارایە من لەبەر بۆ ڕخنەم بولێ یعنی ناکرێ دوو موچە هات بێ لە مانگی سێ یا تۆ بڵێ موچە ناتوانم بدەم ئەمە ناکرێ یان ناتوانی بیدەی واز بێنە یعنی ناکرێ هەموو جارێ تۆ بیر لەوە بکەیتەوە بڵێ ناکرێ من لەو ڕۆژەوە وەزیرم مانگانە 330 ملیارم بۆ دێرن بۆ نەوت باشە لەو ڕۆژەوە من وەزیرم ڕۆژی وایە 70 دۆلارە ڕۆژی وایە 30 دۆلارە بۆ ئەم کاتێ بوو بە 70 دۆلار بۆ ئەم 330 ملیارە زیادی نەکرد بۆ بە 30 دۆلار ئەم 330 ملیارە کەمی نەکرد کاتە تۆ مەقتوعات بۆ من داناوە منیش وەکو وەزیری دارایی مەقتوع حساب ناکەم کاکە لە عێراق وەزیری دارایی هەموو شتێکە وەزیری نەوت وەکو وەزیرێکی تر پارە لە وەزیری دارایی وەرەگرێ لێرە وەزیری نەوت نییە کە مەسروبەرزانی خۆی ئیدارەیەکە سامانە سروشتیەکان خۆی هەموو شتێکەکە
دبي قران لان كانت الحكومه ثاني دبي قران ما قبول لك ابي صندوق اداري نو دروس بكري ابي تشاك سازي بكري تشاك سازي او نيه براسي من كمخصصاتك ولا اقرم اكون موظف لدائري كهربائي ببري تشاك سازي او حوصت هزار بنديوار ببري تشاك سازي او ياكل لشكريكي وزيري بوزاره كراوه بوزير ببري تشاك سازي او يا سيتوار قانوني خان نشيني معناها ريك بخي قانوني خان نشيني هبه ناكري مني اندام برلمان چوار سال خدمت بکم تقاعد بکریم با 6 میلیون و نیو ما موصای که مشرف بو ما مصاب بو در زیدا و تو 3 سال حوصت زای ورگری اما گناه اما غدره اما غدره الاخلاقی خو غدره لمجتمع غدره بس اما نه می اکیله برچاو ما نه ای الله چاک سازی کنه هیچ ما نبین شش معنا و تو چاک سازی ما نبین